الحمد لله رب العالمين، والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين. خوشبستانم بنيراني كنالي أمشقاري عزيز، سلام ورحمة مهرباني خوي قول مهربان لسرهم لا يكتم به. خوشبستان لمبابتي أورومان ببشتواني خوي قول مهربان باسي يكيغلا ڕوکنەکانی ئیمان دەکەین کە هەر یەک لە ئێمە ئەگەر باوەڕی پێی بێ ئیماندارە، و ئەگەر باوەڕی پێی نەبێ پەنا بە خوای گەورە لە بازنەی ئیمان دەردەچێ. ئەویش باوەڕ بوون بە فریشتەکانی خودا، باوەڕ بە مەلایکەتەکان یەکێکە لە نیشانەکانی ئیمانداری هەر یەک لە ئێمە. سەرەتا خۆشەویستان بابزانین مەلایکەت مانای چییە؟ زۆر زار گوێ بیست دەبین دەڵێن مەلایکەت، یاخود دەڵێن فریشتە، ئایا مانای چییە؟ لە ڕووی ماناکەی زانایانی ئومەتە ڕەحمەتی خۆیان لێبێ، وەلەوان ئیبن حەجەر لە فەتح الباری ڕەحمەتی خوای گەورەی لێبێ کە بۆمان نەقڵ دەکا لە دوو مانا کۆ دەکرێتەوە بە گشتی. یەکێکیان مەلایکەت بە مانای ڕیسالە دێ، پەیام، بە مانای پەیام هێنان، پەیام بردن، گەیاندن، یاخود بمانای ئەلأخذ بقووە، بە جوانی گەیاندن، بە ڕێکی گەیاندن. بۆیە ئەگەر هەر یەک لە ئێمە ئەگەر ئێمە بپرسن مەلایکەت مانای چییە، ئەوە ماناکەیتی. و ئایا ئیمان، ئایا باوەڕی ئێمە بە فریشتەکان چۆن دەبێ؟ باوەڕی ئێمە بە فریشتەکان بەوە دەبێ کە بیروباوەڕێکی پتەومان هەبێ کە فریشتەکان دروستکراوی خوای گەورە میهرەبانن و مەوجودن، و خوای گەورە ئەوانی دروست کردووە لە نور، لە ڕووناکی، و ئەوانە کۆمەڵە ئیشێکیان پێسپێردراوە، و خوای گەورە فەرمانی پێیان کردووە، و ئەوانیش لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. أم فريشتانا حتي سربيتي خواي قوري نايكن، حتي فرماني خواي قوري جيب جيدكن. بويا لا إيمان من بفريشتكان، حكم إيمان من بفريشتكان واجب ياخد فرضة. هەر کەسێک باوەڕی بە فریشتەکان هەبێ مسلمانە و لە بازنەی ئیسلامەتیە. و ئیمان و باوەڕی هیچ کام لە ئێمە دروست نابێ تاکو باوەڕ بە بوونی فریشتەکان دەکا، هەر وەکو خوای گەورە مهرەبان دەفەرمێ ئامن الرسول بما انزل الیه من ربی والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله. همو او ايماننا يگ لدوا يك لپاش باورهنان با خوای گورو مهربان كه يك او شريچي نيا، دوم باور به فرشتكاني. بم آياتا بو مندر دكوي هر کس يك باوري به فرشته هبي كه دروس كراوي خوای گورو مهربانن اول بازنه ایمان ده ان شاء الله، و هر کەسێک پێت چاوانەکەی بکا لە بازنەی ئیمان دەچێتە دەر پەنا بە خوای گەورە و میهرەبان. و لە فەرموودەی شیرینی پێغەمبەری خوا صلی الله علیه و آله و سلم، لەم فەرموودەی کە ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای گەورەی لێبێ بۆمان باز دەکا، دەفەرمێ ئەم فەرموودە کە مەشهوورە و ناسراوە، خەڵکی دیندار زۆری دەزانن کە بەوە ناسراوە ئەم فەرموودەیە کە ئەم پیاوە دێ دەربارەی ئیمان و ئیسلام لە پێغەمبەر دەپرسێ صلی الله علیه و سلم، کە لێی دەپرسێ مەل ئیمان، ئیمان چییە ئەی ڕەسوولی خوا صلی الله علیه و سلم؟ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم وەڵامی دا دەفەرمێ ئەن تؤمن بالله و مەلائکته و کتبه و رسوله و لیوم الاخر و القدر خیره و شره. باور و ئیمان ئەوەیە کە باوەڕ بە خوا بێنی و بە فریشتەکانی. ئەلێرە لۆمان بەدەر دەکەوێ خۆشەویستان
هر کەسێک باوەڕ بە فریشتە بێنێ دێتە ناو بازنەی ئیمان، دێتە ناو بازنەی ئیسلام. و کەسێک باوەڕ بە فریشتە نێنێ، باوەڕ نێنێ بەوەی کە دروستکراوی خوان کە هەن، ئەمە لەم بازنەیە دەچێتە دەر، خۆی خۆی دەواتە دەر بەم بەڵگەیە کە خوای گەورە لە سوورەتی نیسا دەفەرموێ: ومن یەکفر بالله وملائکته وكتبه ورسله واليوم الآخر فقد ضل ضلالا بعيدا. كوابو هر كسيك باور بفرشتنك او حالتي خوي غورا بمان پارزي و باور من بوهبك فرشتكان لشيوه زيوازن شيوهان زيوازا يك شيوهان نيا بلکو خوای گەورە وای دروست کردوون توانای خۆ گۆڕینیان لە شێوەیەک بۆ شێوەیەکی تر هەیە. خوای تەعالی دەفەرمێ دەربارەی شێوەی مەلائکەتەکان، دەفەرمێ: الحەمدولله فاطر السماوات والأرض جاعل الملائكة رسلا أولي أجنحة مثنى وثلاثة ورباع يزيد في الخلق ما يشاء إن الله على كل شيء قدير.